دواکەوتنی پرۆژە بودجەی ساڵی 2021 تا دێت دۆخی سیاسی ئاڵۆزتر و هەڵوێستی پەرلەمانتارانیش تون دەکات. سەرۆکاتی پەرلەمانی عێراق لەگەڵ سەرۆکی فراکسیۆنەکان کۆبنەوە. جەختیان لەوە کردەوە کارچی لەبارەی پشتی هەرێم و پشتی شارەکان و لە دامەزراندنە لە یەکگرتنی خێرای بۆ دروست بکرێت بۆ ئەوەی ڕۆژی پەسەندکردنی بودجەکە دیاری بکەن. لایەنە کوردستانیەکان تاکو ئێستا داکۆچی لەو دەقە دەکەن کە 250,000 بەرمیل نەوتی ڕۆژانە و نیوەی داهاتە نانەوتیەکان ڕادەست بکەن. شیعەکانی شێشتا خۆیان یەکلان نەکردوێتەوە کە عێراق بە چوو میکانیزمێک نەوتی هەرێم وەربگرێت. ئەم شتومڕاش زۆری خایاندووە. پێویست بوو کە لەڤێ هەفتەیە ئەو پرۆژەی یاسا بچێتە بێتە پەرلەمانی و جەلسەیەك بێتە ئیعلانکردن و دەنگ سەر بدەن. بەڵام دیارەش هاتیە و دی پێزانیمە وەرگرتین ئەفریکا هاتیە تەعجیلکردن بۆ هەفتەیە بێتە. مە ئەوە سەرشانی حکومەتە هەرێمی کوردستانی هیچ نەمایە. ئەم تاکید هەندێک کێران پێشگیری تەکستە حکومی بکەن. ئەو تەکستەش ئەنجامی دانوساندن و بەڕێکەپتنی بووە و دیسانش ئەنجومەنی وەزیران پەسەند کرد بوو کولوێریش هەندێک شتەگەلی سەرهات بوو نەکرد هەندێک گۆڕانکاری بەڵام مەبێ باشە پرۆژەیەکی یاسایەک دەرباز بێت دەنگ سەر بدە دانێ تێدا کەس خۆ مەزلوم نەزانێت. بڕیاردەری لێژنە ئیدارەی پەرلەمانی عێراق باس لە جۆرە ڕێککەوتنێک دەکات کە ئەگەری زۆرە جێبەجێ بکرێت ئەویش ڕادەستکردنی تەواوی نەوتی هەرێم و پاشان هەر بەنەوت خەرجی کۆمپانیەکان و کری گواستنەوە بگرەندرێتەوە بۆ هەرێم. ئەمەش هەر دەکاتەوە ئەو 250,000 بەرمیل نەوتەی کە حکوومەتی هەرێم لە توانایەتی ڕادەستی بکات. هەمی ئیک نەتیجەیە ئەنجام ئیکە بەس نەسی حکوومیت بێژێت ئیکسەر بێژێت 250,000 ئەو ناسەدیت بێژێت هەمی بەرهەمی ئینتاجی ئەوێ دەردکە بێت پشیلێ بڕینە تەکالیف و هاونەقلێ و ئیستیهلاکی و پتر و دۆلار هەرت مینە 250. کێشە ئەوە دێ چاوە سیاغەکە نابینە یەکسەر مباشر 250,000 و تشکلی بێ یەخار حتا بگەی 5,000. هاوپەیمانی سائیرون و دەوڵەتی یاسا و کوردلەکانی نزیک لە 8 شەعبی خۆیان یەکلا کردوێتەوە کە دەنگ بە پشتی هەرێم نەدەن لە پرۆژە بودجەی ساڵی 2021 گەر بەخواستی ئەوان نەبێت. شاندی دانوستکاری هەرێمیش ئەویان ڕەت کردوێتەوە بستنژێرباری هەر ڕێککەوتنێک ئەگەر لە چارچەوەی دەستور دەرچێت. چاڕانیش دەکرێت لەم هەفتەیە ئەو لە یەکترازانە لە ژێرگوشاری ناوخۆی و دەرەکی کۆتایی پێبهێنرێت. شەفان جەباری، کوردستان 24، بەغدا.